سلطان لبد هاره انا مكاتم باش رو فيديو كي تازمان هي لياري جي تي اي ياخد 5M فرمولا قل مانبل وكو ايبين امرو امانوات اوتومبيلي لكسزي 2022 تعقيب كينو كماوي كي زورا فيديو مان لسر او دروز نكدو ك مودي اوتومبيل كان نشان بين ان شاء الله ورده ورده ام باش اقرينو وكان على كمان وزياتر امانوات فيديوي شتي قاچاق ياخد دزي كدنو اوش تعنش لناو ياريكا وكو فيديو اما ديب كين وكو يبين اما اوتومبيل كا ليكس زيكي 2022 اكو اي بينن لسالي شنو سراوا غاسولين بنزين اكو ويبا عربي لين سراوا لكسزي الكسي شاشصي 2022 اكو اي بين لولا تيار امنا ويتي اتو بيلي كيزور نايبا سيري كاين ديروا اوكي بين راح ما كاشي الكسي شاشصايا اوكي بين اوتومبيل كي زور جاور ديارا واه يعني ذا تشاو خويا خبري كي زور جاوري هي ان الخكي باي 350000 دندرا ام با قسطي يعني با فاينانس على بيست سيرقست بون منا 50000 بيشكي ادين اكو اي بينن اما اوتومبيلك يا دنگه كشي هلا هنا تشد لو اتشد ك دنگه كي كاستمي هبت ليرا يكشتي هي سكانكي زور لقل شوازي دستي رغنية ياخد واه دايو اينكي ايشناكا سلايدكي ايشكا يعني اتوين درو بيني وكواليتي نو داشبوردكي بعام باشا بلا جكلو شوني كنسرا اليكسس او شاشه او ان كواليتي باجنيه هرشنا من لسر 2K ياري بي كم ل 1400 بي وهمو جرافيك بس كراوتو هاي و لقل اوشا جرافيك مود من بودانا اكو ايبين بلا اوتوم لدر اوتوم بيلكي زور زور جانا و اكشتي شي توزي هسا كم سايزك يعني حجمك يقولتر لو يخوي شنو قال سيري كاركتري بلاير كم كان زور لا ناو سيارك يا زور شوك بلا هسا كم هستاني كي زور زور بقوتي يا الله هستاني كي زور زور بقوتي هي ان شاء الله هو دين لما دو هنا فيديو زياتر لسر 5M ياخذ لسر جي تي اي بلوكينا اما طبعا السيرفر حموي مود كراوا حموي كاستما تنها لسر كومبيوتر برد سبب اكو بين هتا جادكانيش مودا وتا اي بينن كشواز جرافيك كي زور زور جوازي هي لقل جي تي اي نورمالا اكو اي بينن اما دعمك مان كل لقل سارة بلا حيت شتي جي بي او ديارني كلي درابي ياخد دعمي كرت بي اشتي نظام اگر او باگ بید یا خود فول آرمر بید او سیاره بلام اوان ازانم زور زور خیره یعنی لوا زور خیره تره که بکو ای بینن و ام سیارش من با قصد کریو هاول بایم پچین بو لبرزایی تعقیب کینه و وي لسر جادي بان
هێزێکی زۆر زۆر بەقەوەتی هەیە سارەیە. بەڵام تو هەندێکم بکرێتەوە لە هاندڵینکە ئەتوانی دەستکاری بکەیت کەمی بکەیتەوە ئەوانەی کە شارەزاییان لێی هەبێت، ئەتوانی زیادوکەی بکەیت، ئەتوانی ئیستۆپی بەقەوەت بکەیت، ئیستۆپی هێواش بکەیتەوە، هەموو شتێکی دەستکاری ئەکرێ ئۆتۆمبیلانە. فایل لەگەڵ یاتی ئەتوانی فایلەکەی دەستکاریکەی فایلێکی XML-ە، ئەوکو تێکست وایە ئەتوانی ئیدێتی کەی ئەوە خەریکە بێ بە شەو. وەکو ئی بین خێراەکەی زۆر زۆرە، ینی من ئێستا ئەگەر فول پێی پیانێم ئەمە خۆی ئەمەی لە خوارەوە ئی بین ئەمە مایەڵە کە 150 مایلە ڕاست سەرووی 200 کات باین بە کیلۆمەتر بۆ سارەیەکی ئەوە قرس لەو حەجمە ئاسان نییە بە ئاسانی لە ڕۆیشتنە هەستێت ئەوە نە خێرا بێت. بەڵام هاندڵینکەی زۆر خۆشە، بەڵام ئەگەر بە بەردەوامی پێی پیانەی بە تا ئەکیب تووشی وەرگەڕان و دەعمە بیت، ئەم لایتانەی ئەولاوە بین نەمە شەر بە مۆدە، ینی مۆدی گرافیککەیە کە ئەم لایتانە یاخودم نۆرن لایتی پێ ئەڵەن بە ئینگلیزی ئەمانە تەنها لە وڵاتی هەنێجار لە سوید لە نەرویچ وەیش خەری بخۆمان لێدا لە کەنەدا ئەمە لە ئاسمانە بیندرێ و خەتە سەوزانە، تەنها لەم چەند وڵاتە ساڵی چەند جارێک ئەم خەتانە ئەبیندرێ بە شەو کە لێرە چۆن ئەیبینن لە ڕاستیشا هەیە وشتە شتێکی خەیاڵی نییە. بەڵا هەوڕانۆکۆی بین کە جەوەکەمان کرد بە ڕۆژ و کردیشمان بەفرکە، ئێستا لەم کاتەیە لای من بەفرەباری لە دەرەوە، وتم بۆ نەبا لە ناو یاریەکەش هەر بەفر بێ باخۆمان بەستینەوە کە ئاچین بۆ ئەو سەرشاخە. وەکۆی بینە و دار درەختانەش زۆربەی مۆدە کە دامانەوە بە بڕۆین بزانین ئایا قوتی چۆنە لەسەر جادەی خۆڵ. وەڵە جەست جادەی خۆڵی زۆر زۆر خێرا ئەڕۆ. خەڵە کاتە بۆ سەیران و بۆ پیادە ڕۆی بەم بەفرە. هەڵاکاکە و سەیارێ لە هیچ ناگەڕێتەوە. یەکێکە لە سەیارە زەخمەکان ئەها هەر بەفشە سەرەکەوێت. ئەوەی کە بۆدەکەی دروست کردووە یەکجار قوەتی بۆ داناوە بە و سەیارەیە، یعنی قوەتێکی زۆر زۆری بۆ داناوە. ئەمە وەک نەک چوار بە چوار بێ، هەشت بە هەشتە. هەڵام ئۆتۆمبیلێکی جوانە بۆ ئەوانەی کە یانەوێت مەسەلەن لە ناو یاریە تاقیکەنەوە وەکو یاخود لە سێڤەری ئاڵپیەکان ئەوانەی 5 ئەتوانن دایبنێن کە لە سایتی GTA 5 مۆد زبەردەست ئەتوانن داونلۆدی کەن داینێن، یاخود ئەوانەی کە ئەتەوێت لەسەر کۆمپیوتەرەکەی خۆ و دایبنیت ئەتوانی کۆمەڵێک مۆدی تریشی لەگەڵ دانی وەکو مشن و ڕۆبێری ئەوشتانە ئەتوانی ئەم جۆرە ئۆتۆمبیلانەش داونلۆد کەی تەنها لەسەر کۆمپیوتەر ئاگادار بن، لەسەر کۆنسول شتیوە نابێت، تەنها لەسەر کۆمپیوتەر، هەتا لەسەر ماکیش نابێت. هەڵا فشەی بە شاخ و چیە و شتیوە ئەدەم سارەیە. وەکۆی بین کە لە سەرەتای باسم کرد ئاوێنەکەیانی دەرەوەی ڕەنگی نییە بەس سلایدەکەی سەرەوەی سەقف سلایدەکەی ئەتوانین دەرەوە بینی دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە کە ئەو بەفرێ ئەبینی دێرەوە و داشبۆردەکەی کواڵەتێکی باشی هەیە جگە لەو ڕسمەی کە وتم لەسەر شاشەکە هەیە ئەوەی نووسراوە لێکسس.
لەگەڵ ئازان ئەو تەنیشتانەی لەواچێ کونی تێ وەکوی بین لای سوکانەکە دەستە چەپ ئەم شوێنە وەکو هەوا کێشە یاخود کە هەوا بێنێتە ژرۆ لەواچێ بکە دەرەوە ئەبینین لەوێەوە و شوێنی گێتوشتەکەی هەر ئیش ناکە ڕسمێکی ئەلەکسی بۆ داناوە یعنی لێکسس گێتوشتی نیە ئەم سەیارەیە داشبۆر دوشتەکەی زۆر زۆر باش نییە بەڵام دەرەوەی زۆر جوانە وڵێتان تێک نەچێت مە سەیارەی سلێمان هەڵشوێی نییە مە مودەی 2022 ئەڵزام ئەوەی ئەو 2018 بوو وەکو ئەیبینن ئەمە ئۆتۆمۆبیلەکەیە بەڵ هاوڕێیانی خۆشەویست ئەمە ڤیدیۆیەکە بوو هیوادارم بە دڵتان بێت لایک و شێر و سەبسکرایب تان بیر نەچێت کە ئەمە هانمانەدات بۆ ئەوەی ڤیدیۆی زیاتر دروست بکەین تا ڤیدیۆی داهاتوو هەر شاد و سەرکەوتوو بن خۆتان لەگەڵ بێت